دەستخۆشیان لێکن وەڵاهی زۆر بەجددی ئیشەکەن زۆر بەجددی کارەکەن ئێمە بیانیان خۆمان دەچین بۆ ئیش دەدینین کە کارەکەن شەوان دینەوە دەمەدەم ئێوارە دەدینین کارەکەن زۆر باشن بەڕاستی شتێکی چاکە و سەریع و لە چەند ساڵی شەڵا ئەگەر بە زووترین کات بگا باشە چەند ساڵەیە مار بێ ئاو بووین بەخوا بە تەنکەر ئاو شتاد ئیستا دەستخۆشیشان لێکەم دەستخۆش لە سەر وەزیرانەکەین زۆر پێخۆشحاڵین بەم کارە بەقوران پێشتر بەسەر ئەم بیر و شتانەوە ئیتر ئاو نهات و ماڵێ هەبوو دوا نەیبوو ئیتر ئەوها بوو بە تەنکەر ئاوە هات ئیدیان بە سیارە دەبێ بکێشایەوە بە جلیکان بەس ئیشەڵا ئەمە شتێکی چاکە دەستخۆشیان لێکن وەڵاهی زۆر بەجددی ئیشەکەن زۆر بەجددی کارەکەن وەڵای دەستخۆشیان لێکن سوپاسیانەکەین کە ئەو ئیشاکەن ئەو ئیشە زۆر باشە دەستخۆشیان لێکن زۆر سوپاسیانەکەین وەڵای زۆر باشن ئێمە بیانیان خۆمان دەچین بۆ ئیش دەدینین کە کارەکەن شەوان دینەوە دەمەدەم ئێوارە دەدینین کارەکەن زۆر باشن یعنی ئیشەکە زۆر بەجددی وەریان گرتەوە زۆر باشە ئاو نەبوو ماڵی هەبوو دوو نەیبوو دەبایە بە جریکان بمان هینایە یان بە تەنکەر باز ئیستا لەمە بەدوای ئیشەڵا زۆر باشە بێ لێرەوە پەیامتان چییە بۆ حکوومەتی هەرێمی وەڵای دەستخۆشیانەکەن زۆر سوپاسیانەکەن کە ئەو ئیشیان کردووە ئێمە زۆر مەمنون دەست و چاویان خۆش بوو